لایانی عربی نە تورکمانەکان نە پارتی لە کەرکووک رازی نین بەوەی کە کراوە، بەڵام لایانی تورکمانی بە تایبەت کە زۆر پەراوێزخراون دەمەوێت گفتوگوی زیاتریان لەگەڵ بکەم بەڕێز قەحتان وەنجاوی سەرۆکی لقی کەرکووکی بەری تورکمانی لەگەڵمە. بەڕێز وەنداوی زۆر سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. بۆچی بەری تورکمانی یاخود پێکهاتەی تورکمانی بە تەواوەتی پەراوێزخراوە لەلایەن ئەم پێکهاتە نوێی کەرکووکەوە؟ تحية طيبة لكم ولجميع والله السلام عليكم وبينيراني كردستان بستوتسوار زور سباس وبوقسا كردن لسر امبابتا زور بدا خوا دوائي تساندين كوبونوا لقل بيكاتا كاني كركوك و بيكاتاني كي ما هميشا رجد بون لسر وحكومة اخوزي يعني لقل بيك بينين حكومتك همو بيكاتاو نتو كاني كركوك لي رازي بن وبقويري يا سيحل بجادني عن زمري بارزقا كاني كركوك بتاوتي مادي سيزده كتزختي لو کردوته و پیوسته پارسگای کرکوک بلال انسردم نتوکانه و برای او بردید به هم پیکات کانی شو. ولی امزور بداخو حکومت یک پیک دراوه ما وکو برای ترکمانی بر لهمش تک دام بام حکومت خود زیاد نانین کاملا فندق رشید پیک دراوه یک کل نتو سرکه کان ک ترکمانه پشتگوی خراون لپیکنانی ام حکومت و دبوای برای ترکمانی بانگیز بکرید بوای به حکومتی که کودنگی بدین بدلی هم وامد. ولی جاری که دیگه دل مداخو، ام حکومت خوزی پیکند را و هزی که درخست تو که زمان یکی زوریه و تا وقتی برای ترکمانی عراقی که تاکنون نری ترکمان کانه لرگلیستی برای ترکمانی عراقی یکرتو. ولی همان که داد زیگل دوانش پارتی دموکراتی کردستان بجداری را کوبنو کنکرد و بشه که عربه کانش بجداریان نکردو اما پیمان و پیکنانی ام حکومتا دویتا حکاری که دیکتر ازانی برای اتیوپی که هجیان لپارزگای کرکوک چون که درخصنوی ام قرصای زماوری و ام سین کومل گرنگانی پارزگای کرکوک پارزوان داوی ایو باور رازی دبن که لکرکوک بران برتان کراوا على تأمین نصف زائد واحد بعیدا عن هذه القومیه به هیچ شوک، به هیچ شوک، ما راضی نیم با ویرودا و امروز کالای کی فرمی من دادگی بالای فدرالی عراق تومار کردو و سکالای کش من دادگی کارگری تومار کردو چون که او ما دو تورانی پیوسته به درخست نوی ترکمان زگل امانی شو تا چن یسای که دیگه پیشل کرون لنیوان امانی جدا اوی که کوبنوکا لرگی سروکی و تمانی انزومری پارزگا دعوی کوبنوکا نکراوکا اما بگویره یسای حل بجردن دبی او دعوی بکتوال همان که دا او مادهشی پیشل کردوکا زخت لبجداری همو لیک دکت چاره دکن که بریارکی دادگای فیدرالی بویت لای کرنوی سکالا کتن لبرجون دی او لعنت نارضی کنی دی کبیان اگر باشی وی نبوده و چیا کن؟ نحنو نؤمن بالقضاء. اما باور من به دادوریه، باور من به دادگا کنی عراقیه و ایوا خوازیم بریاره کی ارینی لبرجون دی خالکی کرکو و گشتی در بکرد. چون که ام بریاره حالا نیکه که تی نشتمانی نویتی با درخست نوی پکاتی ترکمان ل حکومتی خود زی دوی تهای دروزبونی سندین که شل دهاتولا لکرکوک اما پیمانوه دادگای کارگیرو دادگای بالای فدرالی خالقی کرکوک سر دخات و بریاره که ارینی در دکات بالا بدنیایی و اگر بریاره بید لبرجوندی خالقی ترکمان و خالقی کرکوک نبید او که تا گلی ترکمانی بریاری خواهند بید و قصه خواهند بید لبگویره دستورو یا سا که بو خالق دستبر کراون باشه ایو رازی بن بو پوستانی که لغیابی خوتانا لهوتل رشید بوتان دیاری کراوا لا طبعا هذه بطنيعية وإما بوفو سانا شرازينين سوكا لبنا رتو إما ويديلين أو إيكا حكومة نابي بمشيوي وبيك بيندري وبيت شوي إقدام بحكومتي كيلم زورة داناني أو بوستاني باسي شي داكين إما لبنا رد بدوي أو دانا غرين كبوست مان إما حكومتي إكمان دويت همو لايك لرازي بن لبارز جاي كركوك إما حكومتي إكمان دويت خزمتي هاولاتي عم بكا حكومتي بيتا وكاري أوي بريتيو بيكا وجان لكركوك باشتر بك اما لهمو دست کوتیک برستره که اوان
لافی پیوەڵ لێ دەدەن و هەوڵی بە دەستهێنانی پۆستەکان دەدەن. ئەوە ئێمە کاری بۆ دەکەین ئەوە نیە، ئێمە کار بۆ یەخستنی بیرە سیاسی و نەتەوەکان و ڕەوتی کارگێڕی پارێزگای کەرکووک دەدەین لە بەرژەوەندی هاوڵاتیان، بۆیە بە هیچ شێوەیەك ئەو پۆستانەوە ناگرین. باشە، ینی ئێستا ئەوەی کە لە کەرکووک هەیە کێشەی پۆستێک کەم و زیادەیان کێشەی متمانە دروست بیانیەوە تا لایەنەکانی عەرەب ئەندامەکانی خۆیان دەرەکەن، چونکە ئەچنە پاڵ لایەن و حیزبەکانی دیکە. سە کێشەی متمانە دروست بووە لە کەرکووک، بەم شێوەیە چۆن دەکرێت ئەو شارە بەڕێوە ببرێت و هاوسەنگی لە نێوان پێکهاتەکان ڕابگیری ئەکرێت؟ نعم هناك أزمة ثقة. بله قيراني متمانة لبارزجاي كركوك هي تبيت أو من لبتصابت إما تصور بين أو قيرانة صار سرب كريت وزارك دي كم متمانة لأني وان بكاتا كام بقرته ولا بريه كي نويل إدارة داني بارزجا هال دريته وبلام أو هال بجادني كهجد سال لكركوك نكراو إما هر تصور أو ما نذكر بلام أو هنجاوي يكتين اجتماعين أي أصبحت ونك أوي ككردويتي بالكو لدها توجد أو هنجاوي دبيته هەنگاوێکی گەورەتر بۆ تێکدانی متمانەی نێوان پێکاتەکانی کەرکووک و لێکترازانێکی گەورەی لە نێوان پارتە سیاسییەکان دروست کردووە. خاڵێکی دیکەش ئێمە ناتوانێت بەڕاستی بیشارێنەوە. دەستوەردانی هێزە سیاسییەکان لە بەغدا زۆر ڕوون و ئەشکرا بوو و ئێمە هەمیشە دەڵێین کە کەرکووک زیایە لە پارێزگاکانی دیکە، لە هەموو پارێزگاکان دیکەی عێراق زیایە، چونکە بەڵام ئەوەی ئێمە زانیمانە ئەوەیە کە گرێبەستی سیاسی هەبووە، قسەیان کردو لە نێوان خۆیان لە بەغدا ڕێککەوتن بە تایبەتی پارت تەقەدوم زۆردانیان لە دۆخی کەرکووک کردووە. بەدڵنیاییەوە ئەوە ئێمە بینیمانە ئەوە بوو کە بەڕێز حەلبوسی لەگەڵ هەندێک ئەندامانی خۆی کۆبتەوە و ئاماژەی ئەوەی پێدان کە لەگەڵ یەکێتی ئاوپەیمانی پێک بهێنن. گرێبەستێک هەیە، گرێبەستی سەرۆکایەتی پەرلەمان لە بەغدامەوە، چونکە حەلبوسی لەوێ پێویستی بە دەنگەکانی یەکێتیە بۆ ئەوەی ئەم بابەتە بۆ خۆتیە پەڕێنێت. ئێمە هەمیشە بە سەرکردە سیاسیەکانی بەغدا دەڵێین بەوەی کە دوورکەونەوە لە بابەتی کەرکووک و کەرکووک دوور ڕابگرن، چونکە کەرکووک پارێزگایەکە تایبەتمەندی خۆی هەیە و خەڵکی کەرکووک دەبێت خۆیان بڕیار لەسەر چارەنووسی خۆیان و لەسەر کەرکووک بدەن. کەرکووک هیچ چارەسەرێکی نیە جگەلە ئیدارەیەکی هاوبەش لە نێوان پێکاتەکان و پارتە سیاسەکان. دوورخستنەوەی هەر پارت و هەر پێکاتێک کە قورسایی خۆی لەم شارە هەبێت هەنگاوێکی هەڵەیە بێشک و لە ڕۆژانی داهاتوشدا دروستی ئەم قسەیەتان بۆ دەردەکەوێت، چونکە ئەم حکومەتی ئێستا پێکهێنراوە لە بەغدا پێکهێنراوە و هێزە گەورەکان هەرگیز دان بەم حکومەتەدا نانێ بە تایبەتی ئەوەی قورساییان هەیە. باشە، ئێستا ئێوە وەکو بەری تورکمانی ناڕازین، بەشێک لە لایەنەکانی عەرەبی ناڕازین، پارتی دیموکراتی کوردستان ناڕازیە، چاوەڕێیەکەن یعنی لە کەرکووک بە فعلی ئەم حکومەتە خۆجێیە دەست بکا بە کار و لە کاری خۆی بەردەوام بێت؟ من بەباشی لە پرسیارەکە تێنەگەیشتم، ئەگەر پرسیارەکە دووبارە بکەنەوە. بەڵام ئەوەی کە پێم گەیشت، ئێمە لەگەڵ هاوپەیمانی عەرەبی و لەگەڵ پارتی دیموکراتی کوردستان کە ئەوانە یەکەکن لە گەورەترین لایەنەکانی کەرکووک و بەرەی تورکمانی بە هەمان شێوە، ئێمە لە دەرەوەی حکومەتین. ئەم حکومەتی کە لە بەغدا پێکهێنراوە بە هیچ شێوەیەک ناتوانێت خزمەتی خەڵکی کەرکووک بکات و ناتوانێت سەرکەوتوو بێت لەوەی خزمەتی هاوڵاتیان بکات و خزمەتگوزاریان پێ بگەیەنێت. ئێمە دەستەوەستان ناوەستین لەم بابەتەدا و بەدڵنیاییەوە هەڵوێستی خۆمان دەبێت و هەنگاوی خۆشمان دەبێت بۆ ئەوەی حەقی تورکمانەکان بگەڕێتەوە. وەڵامەکەی خۆم وەرگرت لە پرسیارەکە تێگەیشتی بەڕێز قەحتان ونداوی سەرۆکی لقی کەرکووکی بەری تورکمانی. زۆر سوپاس.